خاوێن کرەوەی شاری زێڕین و گوندی کۆری کۆتایی هات کە بەهۆی لافاوە تووشی زیانێکی زۆر بوون. تیمەکانی شارەوانی و خزمەتگوزاری ژینگە پارێزی و بەرگری شارستانی بۆ ماوەی هەفتەیەك بەبەردەوامی سەرقاڵی خاوێنکردنەوەی سەرجەمە و شوێنانە بوون و ماڵ بە ماڵیان خاوێن کردەوە. پارێزگاری هەولێر دەڵێت لە ڕۆژی یەکشەمەوە قۆناغی قەرەبوو دەست پێدەکات و ئەم هەفتەیەش ئەو پارەیە دەگاتە هەولێر کە بەخدا دابیری کردبوو بۆ قەرەبووی هاوڵاتیان. لەسەر فەرمانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانیش 500 ملیۆنی تر بۆ پارێزگای هەولێر تەرخان کرا بۆ قەرەبووکردنەوەی زیان لێکەوتووان. وەکو هەنگاوی یەکەم ڕۆژی پێنجشەمە سەرۆک وەزیران کاک مەسرور ڕەزامەندی دا لەوەی کە 500 ملیۆن دینار بە پارێزگای هەولێر دراوە، ئەویش ئیجرائاتە یاساییەکانی دەستی پێکردووە، ئەویش بەیانی دەگاتە دەست ئێمە وەکو پارێزگا. واتە ئێمە ئێستا لەناو پرۆسەی قەرەبووکردنەوەکە داین، بەیانیش ئاخر کۆبوونەوە دەکرێت لەوەی میکانیزمەکە و شێوازەکە و لە چند دەرەوە دەست پێ بکرێت بە چوت زۆرەگە و قەرەبووانە بگات. واتە لەو هەفتەیە کە ئێستا ئەمە تێداینە قەرەبووەکان بە هاوڵاتیان دەگاتن. زیاتر لە هەفتەیە کە تیمەکانی شارەوانی هەولێر سەرقاڵی خاوێنکردنەوەی سەرجەمە و ماڵانن کە تووشی زیان بووبوون بەهۆی لافاوەکەی هەولێرە و هەموو ڕێڕەوی ئاوەڕۆکانیان پاکرانەوە. بەڕێوەبەری ژینگە پارێزی و خزمەتگوزاری ئاشکرای دەکات سەرجەم تیمەکانی شارەوانی و کۆمپانیەکانی پاکردنەوە بەشدار بوون لە خاوێنکردنەوەکەدا و لەمە و بەدوا قۆناغی چاکردنەوەی ئەو شوێنانە دەست پێدەکات کە بەهۆی لافاوەوە تێکچوو بوون. خۆناغی نۆژانکردنەوە پاش پرۆسەی خاوێنکردنەوە دەبێتن. ئێمە ئەو تیمە و ئەو زەختەی کە لێرە کراوە کە وەکو دەبینن ئامێرەکانی بەرگری شارستانی بە زەختێکی زۆرەوە، یعنی زەختێکی زۆری هەیە ئەو جێتانەی کە هەیانە شەقامەکان ئەو قڕولوتەیە ڕادەماڵێت، تانکەرەکان کە دابین کراوە، ئامێرەکانی شارەوانی شۆفەڵ، پۆپکات، قەلاب، تانکەری ڕاکێشانی ئاوی قورسی ماڵان، ئامێری ساروخی، کرێکارەکانی شارەوانی هەمووی وەهی کارگرو بوالێنن کە ئەوانە خاوێن کرایەوە لە هەرچ شوێنێکە هاوڵاتیان پێویستیان بە ئەو ئامێرانە هەبێتن بتوانین هاوکاریان بکەین. لەسەر ڕاستپارتەی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ماوەی هەفتەیە کە هەموو بەڕێبەرایەتی پەیوەندیدارەکان بەشدار بوون لە هەڵمەتی خاوێنکردنەوەی و گەڕەکانی تووشی لافاوە بوون، دەستگای خێرخوازی بارزانیش بەشداری کارای هەڵمەتەکە بووە. لەم هەفتەیەش دابەستەی قۆناغی جیا قەرەبووی هاوڵاتیانی و شوێنانەی کە زەرنمند بوون دەست پێدەکات. ڕێناس عالی کوردستان 24 هەولێر.